السلام عليكم مامۆستا. عليكم السلام ورحمة الله وبركاته. بێڵی بیا خەخوات جزابات لەگەڵ يا ربي. مامۆستاگیان پرسیارێکم هەیە. پرسیاری یەکەمیانم بڵێن دوو منداڵم هەیە، کوڕەکەم وە 7 ساڵە، کچەکەشم 8 ساڵە. قورئانیان پێ لەبەرەکەم خەریکی قورئان لەبەرکردن، بەڵام جاری وایە ها خۆیان زۆر تاقەتیان نییە ئەتە من بڵێن بە زۆر پێیانەکەم. بەڵام با واتبەی لەسەرمە بەجێ بێنم. بەزانسا پرسیارێکم بۆ دروست بۆ لێرەیە کاڵێن هەت مناڵێک بڵێن لە قیامەتە قورئانی لەبەر بێ تا دەخرێتە سەری ئەو دایک و باوکە. باشە بڵێن لە دوای بڵێنەوەتر بڵێن گومانێکە بۆم دروست بووە لە دوای مردنی خۆم چکە من بەردەوام لەگەڵیان بۆ نوێژ و مستەمڕ دەنووکم لەسەریانە بۆ ذیکر و بۆ نوێژ و بۆ چاکە بۆ هەموو شتێک خی گەورە شایەتە لە دوای بڵێن ئەگەر خۆم مردم و ئەم ناڵانە واز لەو شتانە بێنن گوناح بۆ منە نووسرێ یانی شمولی من ئەوە شمولی من ناکە ئەو شتێ بڵێن لە قیامەت خی گەورە و تاج خاتە سەرێ بە ئیزنی خی گەورە شمولت دەکا خوشتی من کە لە تەمەنی تۆیە لە ژیانی تۆیە قورئانەکە لەبەرکەن دەکرێتە سەر سپاس بۆخوا خەریکن بڵێن بەزی تر بەردەوام لەگەڵیانە بۆ نوێش ناوم نوێژ وشتیان بڕوا دەستت خۆش بێ خوشتی من خی پەروەردگار ڕۆژی قیامەت پرسیار لە هەموو دایک و باوکێک دەکاتەوە سەبارەت بۆ مناڵانەی کە هەیەی أحفظ ذلك أم ضيع حتى يسأل الرجل عن أهل بيته يعني إنسان ڕۆژی قیامەت پرسیاری لێ دەکرێتەوە ئایا ماڵ و منداڵەکەی خۆی وەکو پێویست پەروەردە کردوون یان نا وهروها لحديث تردا پیامبری خو عليه الصلاة والسلام ده فرمي الرجل راع في أهل بيته والمرأة راعية في بيت زوجها وهي مسؤولة عنهم هروكو چون باوك مسؤولة دايشش مسؤولة بۆیە هەردوو لە هەوڵی پەروەردەی منداڵیان دابن و قورئان لەبەرکەن کارێکی پیرۆزە ئینشاءالله خی گەورە ئەجر بنووسێت دوای ئەوەش هیدایەت بەدەست خوایە یعنی کە باوک و دایکەکە هەوڵی خۆیاندا بەڵام مناڵەکان دوایی ڕێگای تریان هەڵبژارد ئەوە هیچ تاوانێک لەسەر تۆ نیە ئینشاءالله و ئەجرەکەشت لەدەست نەچووە. وەڵام مامۆستاگیان شکر ینی 24 ساعت لەسەرم کەناڵی ئێوەیە دوای ئەوە بڵین ماڵی ئێمە ئەڵقە و گۆرانی ئەو شتانە هیچ ئەو شتانێکیان نییە ئەوەش فەزلی خوایە خی گەورە یارمەتیاوم خۆ چاکوینی خۆم نییە ئازادی خۆم نییە هەوڵێن لەگەڵ مناڵەکان بەس ئەوەیە جاری وایە ینی هەوڵیش مەدە وایەن لێ بکەی بێزاریانکەی لە بەرچاویان ناخۆش بێت وردە وردە ئینشاءالله لەگەڵ ئەوەشدا کە قورئانەکەیان پێ لەبەردەکەی جار وهەیە سەفەرێکیان پێ بکە هەدیەیان بۆ بکڕە ئینشاءالله دڵیان خۆشکە جار وایە پشوع عوتڵەیان پێ بدە دەستت خۆش بێت دەستت خۆش